Slava Rezan, lëm zinxhiria pim bashbu, janë lëm videoja pim bashbu, kësë lësër, qënë ki gjender bëkem. I ke glu babë tani ka mawe ka mëna kashëj lësërë, wa hëndik bërre se ta oku i së bëlejnë wa runje ka em babë të qio, bas lë qio ka tu me zhvëki qio amana. Sërë ta, ئێمە ناتوانین لە جێندەر تێبگەین ئەگەر لە فێمینیزم تێنەگەین. فێمینیزمەکان تەقریبان وەگەوی لێرە ئاماژەم پێداوە تا ئێستا نزیکەی 18-19 جۆریان هەیە. هەرێک لەوانە ئاماجی تابەت بەخۆی هەیە و هەرێک لەوانە بیرمەند و کتێب و ئەمانەی تابەت بەخۆی هەیە و هەندێک لەوانەش کە زۆرێکیان پێچەوانەی یەکترن. بۆ نمونە هەتا ڕادیکاڵ فێمینیستەکان پێچەوانەی فێمینیستە مارکسیستەکانن و ئەتوانین بڵێین ئەم 18 جۆرە هەموویان وەکو یەک بیر ناکەنەوە و هەمووشیان لەناو یەک شەپۆلە نین. فێمینیزم سێ شەپۆلی زۆر سەرەکی هەیە. شەپۆلی دووەم کە لەگەڵ ڕادیکاڵ فێمینیستەکان سەرهەڵەدا لە شەستەکانی سەدەی ڕابردوو لە ئەمریکا سەری هەڵدا، گروپی گۆرەوی سوورەکان زۆر بە توندی پێداگریان لەوە ئەکرد کە بە هەموو شێوەیەک ئەبێت لە پیاو دوورکەوینەوە، چونکە هیچ کاتێک ئێمە لە پەیوەندیەکانمان لەگەڵ پیاوە سەرکەوتو نەبووین. بابەتی فێمینیزم وەختی زۆرە بێکە من بە درێژی باسی بکەم، کتێبێکم لەو بوارە هەیە. بەڵام بە کورتی چەمکی جێندەر لەگەڵ شەپۆلی دووەمی فێمینیستەکانە هات. جێندەر وشەیەکی لاتینیە لە جنسەوە هاتووە و ئەم شەپۆلی دووەم لە ئەمریکا سەری هەڵدا. یەکەم جار ئان ئۆکلی لە 1972 چەمکی جێندەری بەکارهێنا. کەواتە بە پوختی ئێستا زانیمان فێمینیزم 18 شەپۆلی هەیە. هەرێک لەو شەپۆلانە ئامانج، کتێب، ڕابەر تایبەت بەخۆیان هەیە و زۆرێک لە شەپۆلەکان پێچەوانەی یەکترن، دژی یەکترن. فێمینیزم سێ شەپۆلی هەیە. لەگەڵ شەپۆلی دووەمە چەمکی جێندەر هاتەکایەوە، ئان ئۆکلی 72 یەکەم جار بەکاری هێنا. چییە ئەم چەمکە؟ بە زمانێکی زۆر کوردی و پوخت کە هەموو کەسێک هەموو ئاستێک تێبگا، ئەوان پێیان وایە مرۆڤ لە دوو قۆناغی ژیانی ئەژی. کاتێک کە ئێمە لەدایکە بین بەویستی سروشت ئێمە یان نێر دەرەچین یان مێ دەرەچین. خواستی خۆمانیتیە نییە. باشە، لە پاش لەدایک بوون هەرچی جیاوازیە کە کۆمەلگە پێی داوین نابێت بمێنێت لە نێوان نێر و مێیەکە. هەرچی جیاوازیە، جا ئیتر کە ڕەنگی شین بۆ کوردانراوە، ڕەنگی پەمەیی بۆ کچدانراوە، قژی درێژ بۆ کچدانراوە، قژی کورد بۆ کوردانراوە، میکیاژ بۆ کچدانراوە، بۆ کوردانراوە، نازم بازن و ئەکسسوارات و ئەم شتانە بۆ کچدانراوە، بۆ کوردانراوە. هەرچی جیاوازیە لە نێوان مرۆڤەکانە کە بەهۆی کۆمەلگاوە دروستەکرێت لە نێوان مرۆڤەکانە نابێ بمێنێت. باشە، چونکە ئەمە سروشتی نییە و دروستکراوی دەستی مرۆڤەکان خۆیەتی. لە 72 کە ئان ئۆکلی ئەم چەمکەی بەکارهێنا و ڕادیکاڵ فێمینیستەکان زۆر بەهێز بوون، ڕێکوتن نامەیەکی نێودەوڵەتی دروستکرا بە ناوی سیدا و کە کوتکراوی ئەم چەمکەی ئێرێ کۆنڤێنشنەڵ ئۆن دە ئیلیمینیشن ئۆف ئۆڵ فۆرمس ئۆف دیسکرمینیشن ئەگەینست وومێن. باشە، لێرە ڕێکوتن نامەیەکی نێودەوڵەتی کرا بۆ نەهێشتنی هەموو جیاوازیەک لە نێوان کە دژ بە ژنان ئەکرێت. لە 1979 کرا لە ئەمریکا بەسترا، دوای ئەوەی کە ڕێکەوتنامەکە تەواو بوو بە 6 زمان بڵاو کرایەوە کە لێرە من ئاماژەم پێداوە. لەو کاتەیە 189 دەوڵەت هەبوو، 189 دەوڵەتی جیهان واژۆیان کرد، 50 کەمێک تێبینییان لەسەر هەبوو. ئێستا من نێ دێم ناوەڕۆکەکە باسەکەم. تەنها 4 دەوڵەت ئیمزای نەکرد کە ئێران و سۆمال و سودان و تۆنگا بوو، چونکە وتیان ئەمە لەگەڵ شریعەتی ئیسلامیان ناگونجێ. کێشەکە ئەوەیە بۆن عێراق لەناو ئەو ڕێکوتنامەیە ئیمزای کردووە، سعودیە ئیمزای کردووە و زۆربەی دەوڵەتە ئیسلامیەکان ئیمزایان کردووە. بەڵام
لنا او 50 دولار تا دولت اسلامي كانت يا كتبينا لسريه بو امرك وتنامه شيء تشبي وندي با كواتا او خيزاني ك يستهيا اكريت بكورد لنيوان ميكو ميكابي لنيوان نيريكو نيريكابي كواتا امشم كان باس ماكر جندر ام بابتانش اقليتو بكورتي بوختي جندر بي وايا هست کردنی مروف باوی که تخمی خوی آیا نیره یا نیه هست گرنگه تو چون هست که نک تو چون لدائی بوید باشه در شید هست و اندامکانی پی که و گنجاو نبن واتا وگوی باسم کرد نیره بی بس هست بکن میه بوی اکرید وکو میه رفتار بکن میه که هست که نیره بوی اکرید وکو نیره رفتار بکن جن بیه نید نازانم والحاصل و او زمان كاتك اللي كوم القاع بديسان زمان كان ياسا كان كولتورا كان جوري حاصر جيريا كان رولو ما فكان بيدا شنو يبيا بكريتو دوباره دابرش لتو يعني بو نمونا لزمانا هيو شي نابي بميني انتو انتي نابي بميني باشا بست مامو دوت مام نابي بميني شكا اما جاوازي كان لنيوان مروفا كان لروي ياسايي و حتی لولی شریعت و چون بونمون جندر خواهد کرد پیان وای که کمی سلاید کنید دهات و باسی کم نبود لذاش کردی میراتا پیاو دو بشور بگری و جن یک بشور بگری یعنی یک پیاو با قدوش مور بگری و حاصلگیری مرجنی تنها لنجوان نیرکو میه که به اکرید لنجوان میکو میه که به حتی لا یک اکتبه که یو این بلاوی کرده و دوانزه جور حفظرگیری لقلم ده و حتی نیرو نیری تیه میومی تیه بایا اماشه که کلو بابتانه که لناو چنکی جندره حتو جندر خواستکان پیان و مروفکان پین جورن مروف تنها لنیرو می پیگ نه حتو لنیر پیگ حتو لمی پیگ حتو لرگزی سهم اوی که لزمانی کردیا پیوتری نیرموگ لو پیک هاتوا ولا کسیک پیک هاتوا که بجستن نیره بلان هسته که وکو هسته که میه یعن رگزی پینجن بریتیه لوی که کسیک بجستن میه بلان هسته که نیره باشه و رگزی چواره و پینجن بمجوره پولینیانه کن اوی که طبعا اوی وکو غریزه سیکس کاتو لگا برانبریا سیکس کات او نابه ریپی بدره بلام اگر بسروشتی خوی هستی کرد رگزدکی جایه یعنی هستکی جایه لگل اوی کچون لدائی بو یعنی به چاره سر بکریه یعنی به قبول بکریه لدستورار یارمت یعنی بدن بویا به مروفکان خویان بر یار بدن که آیا نیرن یعن مین باشه حزکا وکو کچ بجی یعنی وکو کر بجی با کچا با کچیش بی خوی بر یار بده آیا وکو کچا جی یعنی وکو کر جی اگر کریشه خوی بریار بده وکو کچه جی یعنی وکو پیاوه جی و او جاوز یعنی که باسم کرد نابی بمیونیت لنیوان کشو کران لحیچ تی که حتی لشاهدیه که بونمون لمحکمه دو شاهدی جن میه به یک پیاو حسابه لجلو برگا اما شتیگ نیه اما جلی کردی جنانه و اما جلی کردی پیاوانه یعنی پیاو ابی وار رفتار که و جن ابی وار رفتار که حتی ناو نابید بونمون بلی هنر ناوی کچانه باشه وقت بلی شاخوان ناوی کورانه یعنی حتی ناوی کانیش نابید جوازی بکره ایدی لروی سیکس و اکرید کرو کر اکرید کچو کچ بمجوره سیکس بکن و ریگه بدرید که منال لبار ببرید ریگه بردرید منالی ناشرعی دروز بکره همو امانه ل اسمن نسخه انگلیزی کشی اینی سیدان للای با کورتی پیشانت دم شان تان دم بوی بزن که من اقسانه لرکوت نامی سیدا و ل انسکلوپیدیای بریتانی امانه و ام شتانه مرگت و ابد ل اقسانی که من کردم هموی ابد ل ناو ابتدایی جیب کریت و بوی منال ل منالی و وشیار بی بوی که آیا مرجنی کرایت ری حتی مردنی و کوکر رفتار که یعنی کشه حتی و کمردنی و کش رفتار که اگر زانی هستکی لگل جسمی ناکوکه ابید دوی هستکی بکوه و جسته ملکی خویتی خوی بریاره دا که کام رگز بید و
نابێت ئاین و یاسا و ئەمانە هیچ فشارێک لەسەر ئەو کەسە دروست بکەن، هەتا لە مادەی 16مە هاتوو ئەڵێ مەرج نییە منداڵ بەناوی باوکیەوە بێت، کە ئەمە پێچەوانەی شەریعەتی ئیسلامی و پێچەوانەی تەوان ڕێکەوتن نامەکە لە نێوان 1989 دەوڵەت کرا، تەنها 4 دەوڵەتیان ئیمزایان نەکرد. ئەم ڕێکەوتن نامەیە 6 بەشە، 30 مادەیە، و ئێستا لیژنەی مافی مرۆڤ لە UN سەرپەرشتی جێبەجێکردنی ئەو ڕێکەوتن نامەیەکە. بودجەیەکی ساڵانەی زەبەلاحی هەیە و ساڵانە ڕێکخراو لە حکوومەت و لە ڕێکخراوەکانی، یعنی راپۆرت لە حکوومەت و لە ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنیە کرێ سەبارەت بە ئەندازەی جێبەجێکردنی ڕێکەوتن نامەکە. و ئەم لیژنەیە ئەیەوێت لە پرۆگرامەکانی خوێندە لە دەستوری وڵاتەکان مادە بڕگەکانی ئەو ڕێکەوتن نامەیە جێبەجێ بکرێت کە پارەیەکی زۆری بۆ تەرخان کراوە. کۆنگرەکە دوای ئەو ڕێکەوتن نامەیە چەند کۆنگرەیەکی تایبەت بە پرسی جێندەر خراە ڕوو لە ساڵی 1984 لە مەکسیک یەکەم کۆنگرە بەسترا. تا ئەو کاتەش خەڵک نەیزانی جێندەر چییە و چی باسە، یعنی ناوەڕۆکەکەی چییە. لە 1994 دیسان لە قاهیرە بەسرایەوە، لە 1995 لە پەکین بەسرا. 245 جار زاراوی جێندەر بەکارهات، هێشتا خەڵک نەیزانی چییە. باشە، لە 1998 لە ئیتالیا بەسرایەوە، لە 1999 لە یەمن بەسرایەوە. پاشان کۆنگرەکە بڕیاری دا ساڵانە راپۆرت وەربگرێت لە وڵاتان. ئێستا ئێمە زانیمان جێندەر چییە، زانیمان ئان ئۆکلی چییە، و ڕێکەوتن نامەی سیدا و بە کورتی باسمان کرد، کۆنگرەکان باسمان کرد. ئێستا دێین جەنگ جێندەر چییە و ئەو ڕێکەوتن نامانە و ئەو سیدا و چی تیا باس کراوە. ئینسکلۆپیدیای بەریتانی UN یان نەتەوە یەکگرتوەکان WHO ئەم پێناسانە ئەم شتانەی خستووەتە ڕوو بۆ چەمکی جێندەر، کە جێندەر ئەم شتەیە. بریتیە لە هەستی مرۆڤ بۆ خۆی بەوەی چ ڕەگەزێکە، نەک بۆی بە چ ڕەگەزێک لەدایک بووە. هەستی مرۆڤ بۆ خۆی بەوەی چ ڕەگەزێکە، نەک بۆی بە چ ڕەگەزێک لەدایک بووە. یعنی ئەکرێت مرۆڤەکە نێر بێ بەس هەست بکا خۆی مێیە، یان مێ بێ هەست بکا بەوەی کە خۆی نێرە. باشە، لە چەمکی دووەم و پێناسەی دووەمە باسی ئەوە کە مەرج نییە ئەو ناسنامەی مرۆڤ بۆ خۆی هەڵیە بژێرێت هاواتای ئەو ناسنامە بێت کە پێی لەدایک بووە. نێرێکمان هەیە هەست دەکات مێیە و ناسنامەی مێی بۆ خۆی هەڵبژاردووە بە پێی ڕێکەوتن نامەی سیدا بێت، بە پێی تێڕوانینی جێندەری بێت، دەبێت ئەم کەسە قبول بکرێت. یان بەعکسەوە، مێیەکمان هەیە لە ڕووی هەستەوە هەست دەکات نێرە، بۆیە ئەبێت قبول بکرێ. وەک لێرە ئاماژەم پێداوە، مە گرنگ نییە جێندەر خوازەکان پێیان وایە گرنگ نییە کە ئەو مرۆڤ بەچی لەدایک بووە. گرنگ ئەوەیە کە چۆن هەستەکە، چۆن هەستەکە بە پێی هەستەکەی، بە پێی ئەوەی کە خۆی وا هەستەکات کە بە چ هەستێک مرتاحە ئەبێت بتوانێت تەعبیر لە خۆی بکات. تەوان وەک باسم کرد لە ناو ڕێکەوتن نامەکە عێراق ئیمزای کردووە و ساڵانە بودجەیەکی زۆری بۆ تەرخانە کرێت، و لە UN لیژنەی مافی مرۆڤ مافی ژنان ساڵانە راپۆرت وەرەگرێت بۆ ئەوەی بزانێ تا چەند ئەو وڵاتانە لە سیستەمی خوێندنیانە، لە پەروەردەیە، لە نازانم چییە، تا چەند توانیانە ئەوانە جێبەجێ بکەن ناوەڕۆکەکانی ڕێکەوتن نامەکە. نابێت جیاوازی بایۆلۆژی بێتە هۆی جیاوازی نێوان ئەرک و ماف و ڕۆڵ. یعنی تۆ ئەگەر مەیت، نابێ هیچ جیاوازێکی لە نێوان نێرە هەبێت، هیچ جیاوازیەک، هیچ جیاوازیەک لە ڕووی جێبەجێکردنی یاسا، لە ڕووی ئەوە و ئەوەی پیاو دیکە ئەبێ ژنیش بیکا و ئەوی ژن ئەیکا ئەبێ پیاویش بیکا. جێدەرخوازان باوەڕیان وایە کە هاوڕەگەز بازی نەخۆشی نییە، ئەکرێت بە یاسایی بکرێت و ناکرێت مرۆڤ لەسەر هەڵبژاردنی ناسنامەی جێندەرەکەی سەرکۆنە بکرێت. ئەگەر ناسنامەکەیشی پێچەوانی ناسنامەی جەستەیی بێت، ناکرێت کەسێک ئەگەر نێرە وەکو مێ ڕەفتار بکات نابێت سەرکۆنە بکرێت.
باشا چونکی جندر امی پی روایا و اگر میا بیوی وکو نیره گرفتار بکرد دیسان نابید سرکوانه بکرد و اکره جوری خیزان بگوردرد که او خیزان تقلیدی که هیا لنیوان جنوبیه که هیا یعن لنیوان نیره کو میا که هیا اکره باستی ماده شانسه من کرد یک دو جار ویدیو که من قطع با بداخل اکره منال بناوی دایکی و بید مرجنه ایلا بناوی باوکی و بید اما شیکی که لرکوت نامی سیداو رگه بفرجنی نادرید چون پیاو جن بوینیا یعنی رگه بفرجنی نادرید بکرتی لناو ام هینه یا LGBT پاره که زور زوری با ترخان بکرید سالانه للاین یو اینه و LGBT کرتی چمککی چیه L یعنی لیزبین G یعنی گی B یعنی بایسیکشوال T یعنی ترانسجندر پاره که زوری با ترخان بکرید با او بواره و رگه بدرید با LGBT اما خریطه او بلاتانه که حتا وکو استا لناو سیو دو بلات رکوت نامه که بطاوی جه بجه کراوه وکو خریطه که دان ناوه استا ناوی بلاته کانیش و ساله کانیش اخمر رو که رگه با حوصرگیری هاو رگز بازی ادرید دانیمارک هولنده دوم بلات بو با پی ریزبندی بلاته کان اگر با مانگیش فرقی بیر ریزم کردو هولنده سالی 2000 بلژیکا، کانادا، اسپانیا، افریقا و الحاصل لیره آنها نسره آقا پیزن خبی خوین مو اما ام ملاتانه ارژانتین یکم ملاتی امریکای لاتین بو که رگه دا با هاوسترگیری هاو رگزی لدستوری ملاتا جیگان کرده و سالی 2010 و ام ملاتانه تریش بلام یکم ملات که لغی رفراندوم و رگه دا ایرلند آبو لدوزار و پانزه حالاتیان خویم بریاریم دا آلمانیا 24 همین دولت بو و 15 همین دولتی اروپا بو تایوان تاکه دولتی که قاره آسیایه که رگی داوه به حاصرگیری هاو رگزی کوستاریکا یکم ملاتی امریکای ناوند بو سلووینیا یکم ملاتی دوای کومونیستی بو اوی که لناو کومونیستکانا زور زور بتوندی دیجی حاصلگیری هاو رگز بازین حتی پوتین زور به تندی خوی درجیتی لناو یکی تی سوویتی کونی جاران تنها سلووینیا رگی داو یعنی ایستا یعنی بابتکه اویه لسالی هفته و دو یکم جار باز کرا آن اوکلی بازی کرا لحفته و نو یکم رکوت نامی نیو دولتی کرا لحشتا و چوار یکم کنگره کرا لنو چوار دوم کنگره کرا ورده ورده لسالی 2000 هولندا رگی دا تو حساب که لسال 2000 و حتی وقت 2022 32 دولت رگی داره. یعنی سالی دولت یک زیادتر رگه داره. اما من بابت که اما 50 سالی تر چند دولتی تر رگه ادن که اما براستی کاری که زور خرابه. اما خریطه اولاتانه که به هموشه و اگر لحفته دولتی جهان ها رگز بازی سزای یاسایی لسره. حتی وقت استش هفته دولت بتوندی ادانه انا که لناو یانا 34 دولتیان که زولینیان مسلمان باشه لناو حفتا دولتا 34 دولتیان راست لناو رکوت نامه کن بلام هشتا لروی یعصای سزادانه و هاو رگز بازی نا اعترافی پیکره و سزاشی لسره هاو امینه تو آخر قصه اگر هاو رگز بازه کن رگان پی بدرید هاو سرگیری بکن لبروی حزیان لیه ابید رگه به معتاده کانیش بدرید مادی هجبر بکر بیدن چون که حزیان لیه بویا اما هوکاری که با بلاغونوی چندین نخوشی هوکاری که با هلوشانوی خیزان هوکاری که با کمبونوی جماری مروف و کتیبه کم هیا آخر کتیبه بنایو کومالانسی جنگ اما جنگی که بنایو جنگی پمایی پینک وار یعنی تو اتوانید بم رکوت نامه کلتوری اولاد داگیر که ایلیان داگیر که خونو طموح و توانه گنجکان داگیر بکی و بتوانید به آسانی داگیریان بکی و امش کاریگریه لسر امر رکوت نامه که من پختکیم باز کردوه لحفتانو بستره لحشتاویک بلاو کرایوه و اما سی ماده هر ماده یعنی شش بشه سی ماده
هر ماده کی چند لقه کی لی ابیتا و دواتر کنگره کان بستران ایو ادارم با کرتی با پختی تو انی بیتم ام چند که بخم رو او تمی و آلوزی و غیمه که باسه کره و پی تو انا کالم کرد بیتا و خواتان لگم.